بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك ولعظيم سلطانك. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. خوشکانی ئازیز، دایکانی ئیماندار، سڵاو و ڕەحمەتی زاتی پەروەردگارتان لێبێت. داواکارم خوای پەروەردگار لە گوناهی گشت لایەکمان خۆش ببێت. ئەو چەند سات و کاتەی کە لە دنیای ئەمانەت و فانی و کاتی و غەریبی داماومانە، خوای گەورە پاکمان بکاتەوە و کردار و خووڕەوشتێکمان پێ ببەخشێت ببێتە مایەی ڕەزامەندی خۆی لێمان ئیشاڵڵا. بە پشتیوانی خوای پەروەردگار لە خزمەت ئێوەی ئازیز و باوەڕداردا بۆ نیو کاتژمێر یاخود بۆ 40 دەقە دەدوێم، بەو ئومێدەی ئینشاڵڵا دانیشتنمان و گوێگرتنمان ببێتە مایەی ڕەزامەندی خوای پەروەردگار و هۆکارێک بێ بۆ پتەوبوونی ئیمانی هەموو لایەکمان ئینشاڵڵا. هاتن و ماندووبوونی هەموو لایەکتان بەرز دەنرخێنین. خوای پەروەردگار پاداشتی ئەرک و ماندووبوونتان بداتەوە، هەریەکێکتان بە کۆمەڵێک بەرپرسیارێتی و مەسئولیەتەوە عەزێتتان کێشاوە هاتوونەتە ئەم کۆڕ و مەجلیسە پیرۆزەوە. ئومێد دەکەین خوای پەروەردگار هەر هەنگاوێکتان سەدان و هەزاران ئەجرتان بۆ بنووسێ و سەدان و هەزاران گوناهتان لێ هەڵوەرێنێ و سەدان و هەزاران پلە خوای پەروەردگار پلە و پایەتان بەرز بکاتەوە لای خۆی ان شاء اللە. پێم خۆشە پێش دەستپێک ئەو مژدەیە بە خوشکان و دایکانی ئازیزی خۆم بڵێم، ئێمەی ئیماندار دڵمان بەوە خۆشە هەر کۆڕ و مەجلیسێک بە ئایەتەکانی خوای پەروەردگار و بە فەرموودە بەرز و پیرۆزەکانی پێغەمبەری ئەکڕەم علیە الصلوة والسلام بڕازێنینەوە، دەزانین ئێمە لەناو چینی مەلایکەتاناین، لەناو فیرقەی مەلایکەتاناین، لەناو بەڕاستی کۆمەڵێک مەلایکەتاین کە نوێنەری پەروەردگارن، ئێمە دڵمان بەوە خۆشە کە ئێستا ئەلەم شوێنەداین، لەم کۆڕە پیرۆزەداین کە ئەمە بەڵێنی خوای پەروەردگارە، چواردەوری ئەم کۆڕە پیرۆزە بە مەلایکەتان تەنراوە و ڕیزیان بەستووە هەتا تەبەقاتی ئاسمان و پاش دواهی هاتنی کۆڕ و مەجلیسەکە دەنگ و باس و بڵنگۆی ئەم مەجلیسە بە حزوری پەروەردگار دەگەیەنن، هەر بۆوەی بەندەکانی خوا دڵیان بە مەجلیسی قورئان خۆش بێت، ئەم مژدەیەمان لە لایەن پێغەمبەری ئەکڕەمەوە علیە الصلوة والسلام پێ دراوە، دەفەرمێ مەلایکەتان بە نوێنەرایەتی خوا دێنە ئەم مەجلیسانەوە، بەڵام کاتێک دەگەڕێنەوە خوای پەروەردگار پێیان دەفەرمێ ئەی مەلایکەتانی من، کە مەلایکەتانمان تیمی گەڕۆکن، مەلایکەتی دەرگەوانی بەهەشتە، جەهەنەمە، گیانکێشانە، بارێن بارینە، کاتی نوێژەکانی سوننەتە، شەو نوێژە، ئەم مەجلیسانەی هەر یەکەو خوای گەورە وەزیفەیەکی پێ سپاردوون، یاخود لە کاتی سەردانی نەخۆشە هەر یەکەو خوای پەروەردگار جۆرە ئیشێکی بە جۆرە مەلایکەتانێک سپاردووە، ئێرەش ئەم مەجلیسە ئێستا چواردەورمان فیرقەی مەلائیکەتانە، خوای گەورە دەفەرمێ ئەی مەلائیکەتانی من لە کوێ بوون؟ خوای مەلائیکەتانیش لە وەڵامدا دەڵێن ئەی پەروەردگار ئەو شوێنەی فەرمانت پێ کردبووین لەوێ بووین ذیکر و یادی دینەکەی تۆیان دەکرد. خوای گەورە دەفەرمێ، بەڵێن بێ ئەی مەلایکەتانی من ئەو کەسانەی کە لەبەر خاتری خوای پەروەردگار لەو کۆڕ و مەجلیسە ئیمانییە کۆبووبوونەوە، لەبەر خاتری خوای پەروەردگار کۆبووبوونەوە، ئەوا ئەگەر لەسەر چاکەکردن بەردەوام بن تامەزرۆی بەهەشتن، بەهەشتیان پێ عەتا دەکەم و لە جەهەنەم دەیانپارێزم. ئەمە بەڵێنی پەروەردگارە، بۆیە ئێمە کاتێک دێینە ئەم مەجلیسانەوە خۆمان هەڵدەدەینە ئەم مەجلیسانەوە لەبەرەی مەلایکەتان پۆل پۆل بە باز بە ڕاکردن بە تەوش بن دێن خۆیان لەم مەجلیسانەدا جێگیر دەکەن بۆ ئەوەی ئەم مەجلیسەمان بۆ ببێتە بڵنگۆ، بۆ ئەوەی بۆمان ببێتە مەجلیسی مەلائیکەتان، بۆ ئەوەی ئەم مەجلیسە هۆکارێک بێ بۆ قورسکردنی تەرازووی چاکەکانمان، هۆکارێک بێ بۆ ئەوەی نامەی کردەوەکانمان بە دەستی ڕاست وەربگرین، ئەم مەجلیسە هۆکارێک بێ بۆ ئەوەی کە ان شاء اللە خوا لە بەهەشتا جێگیرمان بکا، لە حەوزی کەوسەر تێرئاومان بکا. مژدەیەکی تر بۆ ئێوەی ئازیز و خۆشەویست کە ئەم کۆمەڵە، ئەم مەجلیسە یەکێکن لە حەوت مەجلیسەکەی ژێر باڵ و ڕەحمەتی عەرشی پەروەردگارەوە. ئێمەش تەمەنا دەکەین خوای پەروەردگار بە یەکێک لەو حەو کۆمەڵە حسابمان بکات و ئومێد دەکەین ان شاء اللە وەهامان لێ بکا هەر یەکێکمان و ئەوەندە ئامادەسازیمان کردبێ ناومان لەگەڵ هەر حەو کۆمەڵەکەی ژێر باڵ و ڕەحمەتی عەرشی پەروەردگار ان شاء اللە خۆمان ناونوس کردبێ و لەوێ خۆمان ببینینەوە خوای گەورە لە ژێر بەیداخی خۆی لە ژێر چەتری خۆی لە ژێر لەوێدا حەشر و حسابمان بکا و سەرما و گەرما و ناڕەحەتی ئەو ڕۆژە دوور و درێژە نەبینین، خوای پەروەردگار بە لوتفی خۆی بە ڕەحمی خۆی ڕووی ڕەحمەتی خۆیمان تێ بکات ان شاء اللە. خوشکانی ئازیز، دایکانی ئیماندار، ئێمە ناوەڕۆک و ناونیشانی بابەتەکەمان ڕۆڵ و پێگەی ئافرەت لە کۆمەڵگەی کوردیدا، بەڵام من پێش پێش دەستپێک پێم خۆشە تیشک بخەمە سەر ڕۆڵ و پێگەی ئافرەت، پێگەی ئافرەت لە جەهالەتدا و پاشان لە ئیسلامدا و پاشان لە کوردەواریدا. ئێمە دەبێ سوپاسی پەروەردگار کەین کە خوای پەروەردگار کردوینی بە خاوەنی ئەم ئایینە پاکە، ئەم دینە بێ هەڵە و پەڵەیە، ئەم دینە خواییە، ئەم قورئانە جوانەی کە ئارامی بە دڵ و دەروون دەبەخشێ، کە ئارامی و حەسانەوەمان پێ دەبەخشێ، سەکینەت و ئارامی لە دڵماندا جێگیر دەکا، ئەم قورئانەی کە ئێمە. شوێنی کەوتووین، کە هەڵی کە تەتبیقی دەکەین، کە کاری پێ دەکەین، کە خۆمان کردووە بە قوڕ بە قوتابی ئەو قورئانە، هەموومان ان شاء اللە لەو ڕۆژی قیامەتدا خوای پەروەردگار لە لە چوارچێوەی ئەو قورئانەدا حەشر و حیسابمان دەکات و دەبێتە جوندیەک شەفاعەتمان بۆ دەکات، چونکم هەموو یەکێک لە ئێمە کاتێک بە خزمەت هەر وشەیەکی قورئانی، هەر کەلیمەیەکی قورئانی، هەر سەبەب نزولێک، هەر قیسسەیەک، هەر بەسەرهاتێک، هەر بابەتێک لە قورئاندا دەگەین، ئەگەر هەزاران جار خوێندبێتمانە وا دەزانین جاری یەکەمە. کەواتە قورئان کلیلی دەرگا دڵە داخراوەکانە. قورئان ساڕێژی برینەکانە. قورئان ئاوەدانی دڵەکانە. قورئان ئاشتەوایی بۆ خێزانەکان دروست دەکا، ئەو قورئانە هۆکارە بۆ ئەوەی ئێمە خوای پەروەردگار کەسایەتی و شەخسیاتێکمان پێ ببەخشێ، هەر ئەو قورئانە هۆکارە بۆ ئەوەی لە کاتی سەرەمەرگدا خوا لە ئازاری گیانکێشان بتپارێزێ، هەر ئەو قورئانە هۆکارە بۆ ئەوەی خوای گەورە زمانەکانت فەسیح بکا بۆ وەڵام و زمانت فەسیح کا بۆ وەڵامدانەوەی پرسیارەکانی گۆڕ، هەر قورئان هۆکارە بۆ ئەوەی لە شەققەی باڵ بدەی بەسەر پردی سیڕاتدا، هەر قورئانە هۆکارە بۆ ئەوەی لە فیردەوس الاعلادا جێگیر بی، تەمەنا دەکەین هەموومان و هەموو باوەڕداران و مامۆستا ڕێنیشاندەرەکانیشمان لە فیردەوس الاعلادا جێگیر بکات ان شاء اللە. کاتێک باس لە نەفامی دەکەین، لە سەردەمی نەفامی دەکەین، لە سەردەمی جەهالەت دەکەین، نەفامی موستەلەحێکی قورئانییە. پێش ئیسلام ئافرەتان بزان پێگەیان چۆن بوو، چۆن ئازار دەدران، چۆن ئەچەوسێنرانەوە، چۆن بە دەرەجو دەرەجە دوو حساب دەکران، چۆن وەکو ئینسان لێیان ئەڕوانرا. ئێمە هەتا ئەو ڕۆژەی دەمرین دەبێ منەتی ڕێبازەکەی پێغەمبەری خوا و شکۆمەندی پێغەمبەری خوا علیە سلام وەفاداری پێغەمبەری خوامان بەسەرەوەیە. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم وەفادارترین کەس بووە بۆ ئافرەتان، هەر بە هاتنی پێشەوامان محمد صلی اللە علیه وسلم فریاد ڕەسی بۆ ئافرەتان گەڕایەوە، ئافرەتان لە زوڵم، لە ستەم، لە زیندە بەچاڵ کردن، لە ئازار و ئەشکەنجە، لە بەکۆیلایەتی کردن، لە ژن لە بە گەورە بە بچوکدان، لە بری خوێندان، لە هەموو ئەوانە خوای پەروەردگار بە نەسی قورئان ئیلغای کردەوە بە هاتنی ئەو نور و ڕووناکیەی محمد صلی اللە علیه وسلم. لە سەردەمی جەهالەتدا وتمان کە دەڵێین جەهالەت سەردەمی پێش ئیسلام بووە، ئەم زاراوەیە زاراوەیەکی قورئانە، تەنها ئافرەت وەکو کاڵا، وەکو کاڵا سەیر دەکرا، وەکو ئالیەت سەیر دەکرا، وەکو ئینتاجێکی بەرهەمهێنی مناڵ، وەکو بۆ نمونە بەس ئەوە بۆ نەوە خستنەوە بەکار دەهات، وەکو کۆیلە، وەکو خزمەتکار، وەکو ئاژەڵ سەیر دەکرا، بەڵام بە هاتنی پێشەوامان محمد المصطفی صلی اللە علیه وسلم ئەم ئازادیە بۆ ئافرەتان دەستەبەر بوو، ئازار و ئەشکەنجە و زیندە بە چاڵ کردن لەسەر ئافرەتان لاچوو. ئەزانن خوشکانی ئازیز خوای پەروەردگار لە سەروو حەوتەبەقاتی ئاسمانەوە چەند جار هاتۆتە گۆ لەسەر ئێوەی ئافرەتان؟ ئەزانن ئێوە چ پێگەیەکتان هەیە؟ ئەزانن پێغەمبەری ئیسلام ئەکڕەم علیە الصلوە والسلام چۆن شانازی بە ئافرەتانێکی ئێوە دەکات، ئافرەتانی ئێوە ئاسا ئافرەتانی وەکو ئێوە وەکو ئافرەتانی مەککەوان، ئێوە وەکو ئافرەتانی موهاجیر وان، ئێوە وەکو ئافرەتانی ئەنسار وان، ئێوە وەکو ئافرەتانی سەردەمی پێغەمبەری خواوان صلی اللە علیه وسلم، لەبەر ئەوەی شان بە شانی باوکەکە. باوکەکان، هاوسەرەکان، براکان دەستتان داوەتە ئەم دینە بێ هەڵە و پەڵەیە و هەوڵی سەرخستن و تەتبیق کردن و کارپێکردنی دەدەن. مژدە بێ ان شاء اللە لە ڕۆژی قیامەتدا بە دەستی زێڕینی نورینی پاکی بێگەردی پێغەمبەری ئەکڕەم علیە الصلوە والسلام لە حەوزی کەوسەر تێرئاو دەکرێن. مژدە بێ لێتان ان شاء اللە ئەوە بەڵێنی خوایە و خوای پەروەردگاریش دادگەرە و بەڵێنەکانی خۆی ئەهێنێتە دی، لەبەر ئەوەی ئێوە هەمووتان خۆتان بە قوتابی پێغەمبەر دەزانن صلی اللە علیه وسلم. با بزانین لە سەردەمی جەهالەتدا ئافرەتان چۆن سەیر دەکران، تەعامولی زەواج و هاوسەرگیریان چۆن بوو، پێگە و قورسیەتیان چۆن بوو، ماف و ئیمتیازیان چۆن بوو. ئەزانن خوای پەروەردگار سوڕەتێکی تایبەت کردووە بە ناوی ئافرەتەوە؟ النساء، ئەزانن خوای پەروەردگار لە سوڕەتی تەکویردا چ دیفاعێک لە ئافرەت دەکا کە زیندە بەچاڵ دەکران؟ ئەزانن پەروەردگار ئەو سوڕەتە جوانە کۆمەڵایەتیە پڕ ئاداب و ئەخلاقەی لە سوڕەتی نوردا چۆن بۆ ئێمە بەیان کردووە؟ ئەزانن لە بەقەڕە و لە چەندین ئایەتی خواییدا باس لە ئیمتیاز و مەکانەت و مارەیی و حقوقی ئافرەت دەکا؟ ئەزانن خوای پەروەردگار سکاڵای یەکێک لە ژنەکانی بەردەمی پێغەمبەری خوای بەرگە صلی اللە علیە وسلم کە ظیهاری لێ کرابوو پێغەمبەری خوا ئاوا متحیر ما کە مێردەکەی ظیهاری لێ کرد بەڵام خوا لە سەرو حەوت تەبەقاتی ئاسمانەوە قورئایەتی دابەزان بۆیە من لێرەو پێتان دەڵێم ئەی دایکە دەست بە دەست نوێژە دەم بە دیکرە دەست بە تەزبیحەکان، ئەی خوشکە سەرپۆش بەسەرە داوێن پاکە ڕەوش بەرزەکان، ئەی گەنجە خوێن گەرمەکانی کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم شانازیتان پێوە دەکا، ئەگەر کاتی هاتنی ئایەت و نازڵ بوونی قورئان بوایە ئایەت لەسەر زۆرێک لە ئێوەی ئیماندار و ڕەوش بەرز و داوێن پاک و شوێن پێ هەڵگری ئەم دینە و غەمخۆری ئەم دینە دادەبەزی. ان شاء اللە هەموومان بە ئومێدی ئەوەین بەر هەموو شەفاعەتەکانی پێغەمبەری ئەکڕەم بکەوین علیه الصلوة والسلام و پێشوازیمان لێ بکا و خەندە لێوە پیرۆزەکانی داگیر بکا و لەسەر حەوزەکەی تێر ئاومان بکا بە ئیزنی خوای پەروەردگار. با بزانین تەعامولی هاوسەرگیری لە سەردەمی جەهالەتدا چۆن بوو خوشکانی ئازیز. لە کاتێکدا کە هاوسەرگیری دەکرا لە سەردەمی جەهالەتدا یەکەم قۆناغ یەکەم هاوسەرگیری یەکەم جۆری هاوسەرگیری وەکو هاوسەرگیری ئێستا بوو کۆمەڵێک پیاو ماقوڵ دەچوون ئافرەتەکان دەخواز و بۆ ماڵی کوڕیان دەگواستەوە بە ڕەسەنایەتی بۆیە من لێرە پێدان دەڵێم گەنجە خوێن گەرمە جوانەکان ئەی گەنجە هەست ناسکەکان، ئەی خوشکە سەرپۆش بەسەرەکان، ئەی هەڵگرانی پەیامی خوایی، ئێوە خوای پەروەردگار ڕێز و تەقدیری لێناون، ئێوە شکۆی حەیا و حورمەتتان پێ بەخشراوە، ئێوە فەزڵی دینتان بەسەرەوەیە، ئێوە خوا هیدایەتی داون، ئێوە لە جەهالەت و نەفامی ڕزگار بوون، بۆیە دەبێ خۆتان نەدۆڕێنن و نەفەوتێنن و قورسیەتی و مەکانەت و چاکی و پاکی خۆتان لەدەست نەدەن. ئێوە بە فریوی دەستی ئەو گورگە برسیانە نەخۆن کە هەمیشە لە کەمیندان بۆ کچە گەنجە جوانەکانمان. ئێوە ڕێزتان لێ گیراوە، دەبێ ڕێزلێگیراو بن، دەبێ داواکراو بن، دەبێ لە چوارچێوەی ئایینی پیرۆزی ئیسلاما چ حقوقێک بە ئێوە دراوە بۆتان بچەسپێ، نەک ئەوکو ئەو جەهالەتەی کە بە ناوی کۆمەڵێک قسەی ئازادی ڕەها و یەکسانی ژن و پیاو و فیمینیزمیەوە مافی ئافرەتان پێشێل دەکرێ. ئافرەتێک لەگەڵ پیاوێکدا ئیختیڵات و پەیوەندی حەرام دروست دەکات و لە ئەنجامدا پیاوە وەکو بەرزەکی بانان بۆی دەرچێ و کچەش دەبێ کەسایەتی و کچایەتی و پێگەی کۆمەڵایەتی و پێگەی خوێندنی و پێگەی وەزیفی بفەوتێ و لە ئەنجام زۆربەی گەنجمان خۆی ئینتیحار کردووە. ئێوە مادەم خوا ڕێزی لێناون، خوا هەڵی بژاردوون، خوای پەروەردگار هیدایەتی داون شکۆی خۆتان لەبیر نەچێتەوە دەبێ داواکراو بن. ئەوان ئەیانەوێ بە ناوی ئازادیەوە کۆمەڵگا کرمۆڵ بکەن، کۆمەڵگا دابڕوخێنن، کۆمەڵگا بەرەو پوکانەوە و لەناوچوون بەرن، خێزانەکان بەرەو تیاچوون بەرن، خێزانەکان بەرەو هەڵوەشان بەرن، گەنجەکان بەلاڕێدا بەرن، بەڵام ئیسلام هەرچی مافە، هەرچی حقوقە، هەرچی شکۆمەندییە، هەرچی ئیمتیازە، هەرچی گەورەییە بە ئافرەتی بەخشیوە و گەر هەر کەسێک لە چوارچێوەی ئیسلامدا مامەڵە بکا هەمیشە لە قیممەی بەختەوەریدایە. خوشکان و دایکانی ئیماندارم هەمیشە بە سوک سەیرکردنی جنسی ئافرەت بە شێوەیەک سەیری ئافرەت دەکرا وەکو یانی جنسی ئافرەت لەو کاتەدا عەیبە بوو شورەیی بوو لەناو ئەو ئەو لەناو جەهالەتدا لە سەردەمی جەهالەتدا. کە دەڵێین باس لە جنسی ئافرەت بوو بوو بە عەیبە کاتێک یەکێک لە ناو لە ئەو پیاوانەی کە ناو شورەتیان هەیە کچێکی ببوایە خۆ بە قەتعی هەموویان زیندە بە چاڵ ناکرد بۆ تۆ و بۆ چەخستنەوە و بۆ ژن و ژنخوازیان هێشتەوە. بەڵام ئەو پیاوانەی کە ناو شورەتێکیان هەبوایە، سەرۆک تیرە و هۆز بوونایە، زۆر پێیان دەوت بێغیرەت ئەگەر مناڵەکەی کچەکەی زیندە بەچاڵ نەکردایە. عومەری کوڕی خەتاب ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ کچەکەی گەشتە 10 بۆ یانزە ساڵ، هەموو خەڵکی لۆمەی دەکرد، ئەی عومەر کوڕە کچەکەت پێگەیشتووە تا کەی لە ناوی نابێ؟ ئەوە بوو بەو ئازار و ئەشکەنجە و ناڕەحەتیەی کە هەمیشە ئەو هاوارەی کچەکەی کە زیندە بەچاڵی کرد لە بیرەکە دای باوکە تاوانم چی بوو ئاوا زیندە بەچاڵت کردم لە مێشکی ئازرنگایەوە. بۆیە کاتێک قیسسەکەی بۆ پێغەمبەری خوا گێڕا صلی اللە سلم فەرمووی سوێند بەخوا سوێند بەو کەسەی گیانی منیش و تۆشی بەدەستە ئەگەر هەر کەسێک هەر کەسێکم لە کاتی پێش ئیسلامدا لە جەهالەتدا ئازار بدا یەکەم کەس تۆ بوو عقوبەم دەدا بەو ئازارەوە هەتا مرتلایەوە. ئوم سەلەمە ڕۆژێک گوێی لە پێغەمبەری خوا بوو صلی اللە علیە وسلم لەگەڵ گەنجێکی هاوتەمەنی ئەم گەنجە جوانانە دانیشتبوو. بانگ کرا پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمووی یا ایها الناس پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە زمانی یعنی ئەو خوای پەرگا کاتێک کە قورئانی ناردووە بە تەنها فەزلی نەداوە بە پیاو کاتێک کە باسی پیاو دەکا باسی ئافرەت دەکا باسی ئافرەت دەکا باسی پیاو دەکا وە بۆ نمونە هەندێک واجبات هەیە بە یا ایها الناس یا ایها المؤمنون یا ایها المسلمون تایبەتمەندیەکی نەکردووە فەزلێک بدا بەسەر پیاوێک بەسەر پیاوێکدا بگرە لە هەندێک حاڵەتدا تایبەتمەندی و فەزلی داوە بە ئافرەت لە هەندێک بەشی میراتدا فەزڵ دەدرێ بە ئافرەت لە هەندێ حاڵەتدا واجبات لەسەر ئافرەت جیهاد لەسەری فەرز نیە جومعە لەسەری فەرز نیە هەندێ واجبات هەیە ئاسانی کردوە لەسەر ئافرەت وەکو ڕێز ڕێز لێگیران ئەی ئەو نازناوە جوانەی کە دراوە بە دایک خوشکانی ئازیز ئەزانن چەند وشەیەکی پڕ بڵنگۆیە ئەزانن چەند وشەیەکی جوانە ئەزانن هەموو کەسێک ئەو شەرەفمەندیەی نیە ئەو نازناوە جوانە دەستەبەر بکا بەڵام ئێستا ئەیانەوێ دینی ڕۆژئاوا بێنن بۆ ئێرە، ئەیانەوێ بەو ڕێکەوتنەی سیداو کە کۆنگرەیەکی نێودەوڵەتی کراوە، ئیجازەی دایکایەتی کە خوا لە قورئاندا ئەو حقوقەی بە بە مناڵ داوە دوو ساڵ شیر بدرێ بە مناڵ، بەڵام ئەیان ئەڵێن ئەبێ دایک ئیجازەی ویلادە نەکا، ئەبێ باوکیش بۆی هەیە ئیجازە بکا و مناڵ بەخێو بکا بەرپرسیارەتی لە ئەستۆ بگرێ. ئەوان ئەیانەوێ مناڵەکان لە بۆنی دایک، لە سینەی دایک، لە عەتفی دایک، لە میهرەبانی دایک، لە شیری دایک دابڕن. وەحشیگەرێک پەروەردە بکەن تەنها لەگەڵ ئالیەتێک و بابەتە ئەلەکترۆنیەکان مامەڵە بکەن. بۆیە ژینگە و بەڕاستی ئارامی کوردستان و وڵاتەکەمان تێکچوو. ئەو چەقۆ وەشێنێ، ئەو شیشەگە تەقێنێ، ئەو ئەوە کوژێ، ئەو خۆی هەڵەواسێ، ئەو خۆی ئینتیحارەکا. ئەمە ئەنجامی ئەو ئەو ناتەندروستی و ئەو ژینگە ناتەندروستەیە کە ئەیانەوێ بەرپای بکەن و لە زۆربەی لە ژینگە خێزانەکانا بەرپا بووە، سوپاس بۆ خوا ئێمە ئیماندار لێی دوورین. جا کاتێک ئافرەتەکە ڕۆی بەدەم بانگەکەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کە لەگەڵ ئوم سەلەمەدا بوو، ئوم سەلەمە فەرمووی وەرە بۆ کوێ دەچی؟ وتی پێغەمبەری خوا بانگی کردین، وتی ئەو وتی وەرە ئەی باسی مرۆڤی کرد، بانگی مرۆڤی کرد وتی یا ایها الناس، وتی منیش بەشێکم لە مرۆڤ. ئەمەی بۆ ئوم سەلەمە ڕاست کردەوە. جەهالەت ئەوەندە تەئسیری تێکردبوون ئوم سەلەمە لە مرۆڤ بوونی خۆی بە گومان بوو خوشکانی ئازیز. کەواتە ئەبێ ئێمە هەمیشە سەری ڕێز و نەوازش بۆ خوای پەروەردگار نەوی بکەین کە ئەو ڕێز و تەقدیر و فەزلە گەورەی پێداوین. و کاتێک بۆ نمونە تەڵاق لە بەینی ئەو کە وەکو ظیهار کردن سوێن خواردن ئەوەی کە عقوبەی دەدا پشتی تۆ وەکو پشتی دایکم وایە و لەگەڵ عقوبە نانیشا یا لە ژوورێک زیندانی ئەکرد یا لە ماڵەکەدا دەیهێشتەوە ئیشی پێ دەکرد و خزمەتکاری پێ دەکرد و عەزابی دەدا یا تەڵاقی دەدا دەیهێنایە وەکو ئێستا نییە بە مەڕاحیل و بە کۆمەڵێک ڕیزبەندی و بە کۆمەڵێک حقوقەوە کە لە ئاینی پیرۆزی ئیسلاما جێگەی بۆتەوە کە بۆ نمونە تەڵاقدان بۆ نمونە بە چەند مەڕاحیلێک هەیە ئەوان بەو شێوەیە نەبوو خوای گەورە بە قورئان بە نەسی قورئان هات هەموو ئەمانەی ئیلغا کردەوە و هەڵیوەشاندەوە. یەکێکی تر لە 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 زوڵمەکانی ئەو سەردەمە ئافرەت بۆی نەبوو بە هیچ شێوەیەک هاوسەری گیری بکات بۆ خۆی بە ڕەزامەندی خۆی خۆیان دەبوایە هاوسەری بۆ هەڵبژێرن. یەکێکی تر لە زوڵمەکانی ئەو سەردەمە باوک کچی خۆی مارە دەکرد. ئەوە یەکێکی تر لە زوڵمەکان. یەکێکی تر لە زوڵمەکانی تر ئافرەت بۆ نمونە بە هەدیە دەدرا. لەبری جائیزە، لەبری هەدیە، لەبری خوێن یا لەبری هەر شتێک ئەوەش لێرەدا قورئان هات ئەم شکۆمەندیەی بۆ ئافرەت گەڕاندەوە. بۆیە خوای پەروەردگار کە باسی بۆ نمونە بۆ یا گەر یەکێک هاوسەرەکەی بمردایە لە سەردەمی جەهالەتدا ئافرەتەکە فڕێ دەدرایە ناو گەوڕێکەوە لەگەڵ ئاژەڵەکاندا دەژیا بێ جلک بێ جل بێ جل و بەرگ بێ خۆشۆردن بێ پێگەی کۆمەڵایەتی، دابڕان لە مناڵ، لە کوڕ، لە کچ، لە خزم و کەسوکار، لە ڕووناکی دونیا، لە خواردن و خواردنەوە، لە خۆشۆردن، یەک نانە ڕەقیان هەڵەدا وەکو ئاژەڵ بۆ بەردەمی تا یەک ساڵ. یەک ساڵ لە ژێر گەوڕێکا ئەژیا لەبەرەی مێردەکەی مردووە. دوای ساڵەکە. پشکلێک یا شیاکەیەکیان هەڵەیا بۆ بەردەمی و ئەمە جیا ئەمە پاک بۆوە بەم بەم شیاکەیە و ئاوا سەیری ئافرەت دەکرا ئا بەو شێوەیە بە دەرەجە دوو وەکو ئاژەڵ بەڵام ئێستا قسەی سەرزاری هەموو ڕێکخراوە ژنانیەکان ئەڵێن ئیسلام زوڵمی کرد هەموو ئەو حاڵەتە نەشاز و نەخوازراوانە دەگ بە ئەستۆ ئیسلامی دەسپێرن بەڵام لە ناوەڕۆک و جەوهەر و گەوهەری ئیسلام تێنەگەیشتوون با بڕۆن سەیری مێژووی جەهالەت کەن بزانن چ زوڵم و ستەمێک لە ئافرەت کرا. گەر ئافرەتێک مناڵی لەبار بچوایە یعدامیان ئەکرد. بۆ نمونە گەر ئافرەتێک مناڵەکەی لەبار بچوایە یەکسەر تیرە هۆزێک سەرۆک هۆزێک ئەی بڕۆن ئەوە لە هۆزی ئێمە یعدامی کەن یا بیدەن بەدەم ئاوە با بخنکێ مێردەکەشی زەق زەق لەو لاوە سەیری کرد و توانا و دیفاع و دەسەڵاتی نەبوو. ئێستاش لە هندستان ئەگەر پیاوێک بمرێ لەگەڵ سووتانی تەرمەکەیا لەگەڵ هەندێک مەزاهیب و بیر و باوەڕیاندا ژنەکانیش ئەسووتێنن یا لەگەڵ مێردەکانیانە ژنەکانیان لە قەبرا ئەنێژن ژنەکە لە ژێر و پیاوەکە لە سەرەوە بە زیندێتی زیندە بەچاڵیان دەکەن. ئێستاش زیندە بەچاڵکردن لە هیندستاندا هەیە کە ئەدەزانن مامانێک دانێن چاڵێک هەڵەکەنن زانیان کچە ئێستا سۆنەریشیان هەندێک قەدەغە کردووە لەبەرئەوەی توخمەکە دەرنەکەوێ یەکسەر چاڵێک هەڵدەکەن و کچەکە زیندە بەچاڵ دەکەن. باوک و برا زۆریانە کرد کە بۆ نمونە ئافرەتەکان لەشفرۆشی بکەن ئێستا هەمان حاڵەت دووبارە بۆتەوە کە ئەوانەیانەوێت جەهالەت بگێڕنەوە بەڵام ئەوە زۆر جێگەی داخە دڵ بریندار و نەخۆشەکانی بەرامبەر ئیسلام کە زۆر دڵ پڕ لە ڕقن بەرامبەر بە ئیسلام و تەوژمی بەڕاستی جەهالەت بەسەریانا زاڵە و هەوێن و بەهرەی ئیسلامەتیان وەرنەگرتوە بۆیە ئاوا تینون بەرامبەر مسوڵمانان. ئێمە دەڵێین وەرن ڕێبازی حەق و ڕاستەقینە بدۆزنەوە، وەک ئێمە ئیمتیازی خۆتان، شکۆی خۆتان، گەورەیی خۆتان، مافی خۆتان دەستەبەر بکەن لە چوارچێوەی قورئانی پیرۆزدا. بۆ نمونە لە ئاینی پیرۆزی ئیسلامدا باس لە تەملیک دەکا. لەو سەردەمەدا نە میرات هەبوو، نە پارە هەبوو، نە ئاڵتون هەبوو، نە دارایی هەبوو، نە هیچ شتێک، هەمووی دەستی بەسەرا گیرا. بەڵام بە هەموو مەزهەبەکانەوە هیچ نیقاشێک هەڵناگرێ و خیلافی تیانە هەموو مەزهەبەکان ئەڵێن ئافرەت دەبێ خاوەنی تەملیک و دارایی و داهات و زێڕ و زیو و پارە و موچەی خۆی بێ ئەتوانێ هەدیە بکڕێ ئەتوانێ حەج کا ئەتوانێ عەمرە بکا ئەتوانێ پارەی خۆی بۆ نمونە بەس لە چوارچێوەی شەرعا بەکار بێنێ بەڵام سەدجار ئەڵێم دەستخۆشی بۆ ئەو ئافرەتانە، سەربەرزی و سەربڵندی بۆ ئافرەتانەی کە هاوکاری هاوسەرەکانیانن، چونکم هاوسەرەکان بۆ کوێی ئەکەن و بۆ کوێی ئەبەن. بەڕاستی ئەوە ڕۆحی هاوکاریە و پاراستنی تەوازونی خێزان و ڕاگرتنی خێزانە ئەگەر هاوکاری هاوسەرەکەت بی، بەڵام لەگەڵ ئەوەشدا نە نەفەقەت لەسەرە، نە تەکلیفت لەسەرە، نە خوای پەروەردگار ئەمرت پێ دەکا کە بۆ نمونە لە بابەتی تەملیک و مەسرەفدا ئەرکت بخاتە سەر. پێغەمبەری ئەکرەم عەلەیهی سەڵات وسەلام بە 23 ساڵ گۆڕانکارێکی گەورەی دروست کرد. پێغەمبەری ئەکرەم عەلەیهی سەڵات وسەلام لەو دەقەی سوڕەتی المدثر دابەزی ئەو تەنها بە چاوەکانی دەخەوت بە دڵی هەمیشە وشیار بوو بۆ ئومەتەکەی و بۆ سەرزەوی ئەبێ ئێمەش وەفادار بین بەرامبەر پێغەمبەری ئەکرەم عەلەیهی سەڵات وسەلام. جا لە هەندێک شارستانیەت ئێمە دەبێت سەیری ئەگەر سەیری جوانی ئیسلام گەوهەری ئیسلام ئەگەر خەدیجە نەیزانیا ئیسلام ئەوەندە مافی ئافرەتی تیا دەستەبەر دەکرێت بۆ یەکەم کەس باوەڕی بە پێغەمبەری خوا دەهێنا سەڵسەم بۆ بیلال باوەڕی دەهێنا بۆ عەلی کوڕی ئەبی تالیب باوەڕی دەهێنا کەواتە ئەمە ئەوە دەردەخات ئافرەتان لە مەیدانی بەیعەتدا هەبوون لە مەیدانی هیجرەتدا هەبوون، لە مەیدانی جیهاددا هەبوون، لە مەیدانی دەعوەدا هەبوون، لە هەموو مەیدانەکاندا شان بە شانی پیاوان ڕۆڵ و کاریگەریی زۆر گەورەیان هەبووە، ئێوەش کەم نین هەمان ئەجر و سەوابی ئەو ئافرەتانەی سەردەمی مەککەتان هەیە، دڵنیابە ئەجری ئێوە لە ئەوان گەورەترە. لەبەر ئەوەی ئەوان پێغەمبەریان لەناوا بووە صلی اللە علیه وسلم ئێوە بەس تەنها بە سوننەتە بەرز و پیرۆزەکانی پێغەمبەری خوا علیه الصلوة والسلام حەیەویەتتان بۆ دروست دەبێت وا دەزانن پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لەناوتاندایە. لەناو شارستانیەتەکانی میسری، ڕۆمانی، هیندی، صینی، فارسی و ساسانیەکان، یۆنانیەکان هیچی دڵخۆشکەر نەبوون بۆ ڕێزی ئافرەت، بۆ بۆ مافی ئافرەت، بۆ شکۆی ئافرەت تەنها کەمێک لە ئێران تۆزێک بە ڕێژەیەکی بە شێوەیەکی گشتی ڕێزی ئافرەت کەمێک پارێزراو بووە. لای هەمووان ژن پلە دوو بووە. ئەیانوت ژن بۆ خزمەتکاری پیاو دروست بووە بۆیە شکڵیشی لە پیاوە چێ لەبەرئەوەی خزمەتکارەکەی شکڵی لە ئەو کەسە بچێ کە بێ بە خزمەتکاری. لە نیزامی میسریدا باوک کچی خۆی مارە دەکرد. ئەیانوت ئافرەت ئامێرێکە بۆ زاوزێ دروست بووە. ئەوانە هەر هەمووی لە سەردەمی جەهالەتدا ئا بەو شێوەیە زوڵم و ستەمیان لێ دەکرا. ئافرەت ئاوا وێنا دەکرا. بۆ نموونە. یا بۆ چێژ وەرگرتن یا بۆ هاوس بۆ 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 نمونە هاوڕێیەتی و دڵداری و ئەو جۆرەی ئەو ئێستای کە خوا پەنامان بدا جەهالەتی کەوتە و کوڕ و کچەکانمان پێوی سەرگەردان بوون یا بۆ خزمەتکاری ئا بەو شێوەیە ئافرەت وێنا دەکرا لە جەهالەتدا. ئەرستۆ فەیلەسوفێکە. ئەمە لێرەدا هەڵوێستەیەک دەکەین. ئەگەر دیراسەی ڕێکخراوە ژنانیەکان بکەی دەڵێن ئیسلام کۆسپە، ئیسلام لەمپەرە، ئیسلام توانا کبەکاتەوە، ئیسلام نایەوێ ژن وشیار بێ، ئیسلام نایەوێ ژن پێبگا، ئیسلام نایەوێ ژن تێبگا، بەڵام ئێمە بۆمان دەردەکەوێ لە هەموو مەیدانەکانا ژن بوونی هەبووە. عائیشە دەرسی چەند سەحابەی دایەوە؟ دایکمان عائیشە چەند هەزار فەرموودەی لەبەر بووە؟ چەند هەزار سەحابەی بۆ نمونە پەروەردە کردووە؟ کاتێک قورئان کۆکراوەتەوە یەکێک لە شاهیدەکان کێ بووە؟ ئەمە ئەوە دەردەخات ئافرەتان شانبەشانی پیاوان لە جیهاددا هەبوون کە لەسەریان واجب نییە، لە بەیعەتدا هەبوون، لە هیجرەتدا هەبوون، لە دەعوە و بانگەوازدا هەبوون، لە هەموو مەیدانەکانا شانبەشانی پیاوان، ئەمە دەری دەخات کە ئیسلام دەیەوێ ئافرەت پێ بگا و ڕێگر نییە و دەتوانێ لە هەر شوێنێک بێ ببێتە چرایەکی درەخشان و ئەوێی ئەو شوێنەی پێ ڕووناک بکاتەوە. ئەرستۆ فەیلسوفێکە، ئەوان دەڵێن ئێمە شانازی بە فەیلەسوفەکانەوە دەکەن، ئیدیعای ئەوە دەکەن کە باسی ئازادی و مافی ئافرەت دەکا. ئەرستۆ ئەڵێ چی؟ کە فەیلسوفە، ئافرەت، ئەڵێ ئافرەت مرۆڤ نییە. ئەرستۆ ئەڵێ ئافرەت مرۆڤ نییە، نوقسانە. ڕەخنە لە سروشت دەگرێ، ڕەخنە لە خوا دەگرێ ئەڵێ سروشت ژنی بە نوقسانی دروست کردووە. ئەرستۆ ڕەخنە لە خوا دەگرێ ئەڵێ ژن بە نوقسانی دروست بووە. ئەمە فەیلەسوفێکە دەیفەرموو ڕێکخراوە ژنانیەکان کە باسی ئازادی ڕەها و فێمینیزمی و یەکسانی دەکەن خۆ فەیلەسوفەکان ئاوا وێنای ژن دەکەن. لای بابلیەکان لەشفرۆشی بۆ نمونە بۆ مقدس بووە بۆ نمونە لە شوێنە گشتیەکان لە پرسگاکان لە کاهینەکان لە شوێنە گشتیەکان بۆ نمونە لەشفرۆشی هەبووە لەشفرۆشی موقەدەس بۆ نمونە بۆ سەرۆک بۆ سەرۆک هۆزێک بۆ کاهینێک بۆ قەشەیەک بۆ پاپایەک ئەو بەو جۆرەیە ئەبوایە ئافرەتەکە بە داهات و دەستکەوتێکی گەورەیەک ئەبینی کە قەشەیەک لەگەڵیدا بۆ نمونە حاڵەتێکی ناشەرعی ئەنجام بدات. جا با بزانین حاموڕابی هەموو ئەو خوێندکارە گەنجە جوانانە ناوبانگی حاموڕابیتان بیستووە، ئەزانن ئەم پیاوە یاسادانەرێکی زۆر بەتوانا بووە، لە پێش میلادیەوە هەبووە، لە پێش لەدایک بوونی عیسا پێغەمبەر علیە الصلوە و سلام هەبووە، 282 یاسای دەرکردووە، بەتواناترین کەسی یاسادانەری سەر زەوی بووە بە حساب وا وێنا کراوە، بەڵام ئەزانن چی بە ئافرەت دەڵێ؟ دەزانن چۆن وێنای ئافرەت دەکا؟ دەزانن چۆن حقوقی ئافرەتی باس کردووە؟ ئەڵێ ئافرەت کۆمەڵێک یاسا و فەرمان و ئەرکی بۆ ئافرەت داناوە، ئەڵێ ئافرەت ئەگەر ئەو فەرمانانەی جێبەجێ نەکرد لە چوارچێوەی ئەو یاسای من یا دەبێ ئیعدام بکرێ یا بە دەبێ فڕێ بدرێتە دەریاوە و بخنکێنرێ. ئەمە وێنای جەهالەت و نەفامی کە چۆن بەڕاستی باس لە حقوق و پێگە و ئیمتیاز و مافی ئافرەت دەکا، ئێمە ئەوەندە بەسە بۆ ئێمە کە بزانین چ زوڵمێک چ ستەمێک لە ئافرەت کراوە لە سەردەمی جەهالەت و نەفامیدا. بۆیە خوای پەروەردگار سوڕەتی نوری نارد چەندین ئاداب، چەندین ئەحکام، چەندین خووڕەوشتی کۆمەڵایەتی تێدایە. یەکێک لەوانە بۆم کچە گەنجە جوانە خوێن گەرمانە کە باس لەوە دەکات باڵاپۆشی. خوای پەروەردگار لە قورئانی پیرۆزدا ئێمە ئەم پاڵاپۆشیەی کە دەیکەین نەسی خوای پەروەردگارە جێبەجێمان کردووە. ئایەتی خوا جێبەجێیەکەین. لەوانەیە بۆ نمونە ئێمە ئەڵێن ئەمڕۆ نوێژێکمان کرد نوێژی یەکەم دووەم سێیەم چوارەم پێنجەم پێنج ئەجرمان پێنج جار تووشی ئەجر ببین. بەس لەچک جارێک کردوومانە یەک جار تووشی ئەجر ببین بەڵام من لێرەوە پێتان دەڵێم مژدە بێ خوشکە سەرپۆش بەسەرەکان ئەی کچە داوێن پاکە ڕەوشت بەرزە ئەخلاق جوانەکان ئەی قوتابیانی قورئان ئەی ئەو گەنجە خوێن گەرمانەی کە پێغەمبەری خۆشەویست و پێشەوامان شانازیتان پێوە دەکا ئەی دایکە دڵ پڕ لە ئیمانەکان ئەی ژنە سەنگین و سەلارەکانی پشتیوانە گەورەکانی پیاوان من لێرەوە پێتان دەڵێم هەموو ڕۆژێک هەرچی کاتێک لە ماڵ دەردەچی و ڕەگەزی بەرامبەرت بەم باڵاپۆشیەوە دەتبینێ، دڵنیابە هەموو ڕۆژێ ئەم ئەجرە تیکرار دەبێتەوە. دڵنیابە هەر دڵۆپ عارەقێک لە ژێر ئەم پۆشاکە شەرعیەوە دەیڕێژی بە ئەندازەی 70 پاییز خوای گەورە تەوژمی ئاگری جەهەنەمت لێ دوور دەخاتەوە. بۆیە دەبێ ئاگادار بین پۆشاکمان، جلوبەرگمان، ڕوخسارمان، مامەڵەمان، هەڵسوکەوتمان لە چوارچێوەی شەریعەتی ئیسلامدا بێ گەنجە خوێن گەرمە جوانەکان. با ئەو ڕوخسارە نورینە جوانەی هەتانە. با با نەبێتە سووتەمەنی جەهەنەم، با نەبێتە خۆراکی دەمی گورگە برسییەکان، با سەنگینی و شکۆمەندی خۆتان پارێزراو بێ، با ئاوا بەو حیشمەت و حەیایەوە بمێننەوە، با هەڵگری ئەو شیعارە جوانە بن کە خوا لە قورئاندا ئەو نازناوە جوانەی لە کچەکانی شوعەیب نا و فەرمووی تمشی علی استحیاء، فەرمووی ئەڕۆن بە شەرم و حەیاوە کچەکانی شوعەیب ڕۆیشتن کە ئاوڕیان لە جوانترین پیاوی سەر ئەرز نەدایەوە کە موسا پێغەمبەر بوو علیە الصلوة والسلام، ئێوەش بەو شکۆمەندی، بەو شەرم و حەیاوە، بەو ئەخلاقە جوانە، بەو پۆشاکە شەرعیە، بەو ڕوخسارە نورین و جوانیە مامەڵە بکەن تاوەکو ان شاء اللە ئەو شکۆمەندیە و ئەو ئایەتانەی خوا و ئەو سوڕەتەی نور بتانگرێتەوە. بوکێکیان هێنا جلەکانی تەنک بوو، ئەزانن دایکمان عائیشە چی پێ فەرموو؟ فەرمووی هێشتا ئایەتی سوڕەتی نوری تەتبیق نەکردووە لەبەر ئەوەی ئەم جلە تەنکە تەسکە کەواتە نیقاش هەڵناگرێ مەرجەکانی حیجاب ئەبێ ئاگاداری مەرجەکانی حیجاب بین خوشکانی ئازیز و سەنگینم ئەبێ ئاگادار بین خوا لە خۆمان نەڕەنجێنین ئەبێ ئاگادار بین جلەکانمان لە چوارچێوەی شەرعدا بێ ئەبێ ئاگادار بین شوێن عادات و تەقالیدی جەهالەت و نەفامی نەکەوین تاوەکو بەو بڵنگۆ و سەربەرزی و ڕەسەنایەتیە بمێننەوە. با بزانین ڕۆڵی ئافرەت لە کۆمەڵگای ئاینی ئیسلامدا چیە خوشکانی ئازیز. ماندوو نەبوون؟ یەکەم شت کە زۆر گرنگە بۆ ئێمەی ئافرەتانی ئیماندار، خوای پەروەرگار باس لە سەنگینی ئافرەت لە قورئانی پیرۆزدا دەکات. ئافرەت کاریگەرە، ئافرەت قوتابخانەیە، ئافرەت بەرهەمهێنە، ئافرەت پەروەردشکارە، ئافرەت کە دەڵێین نیوەی کۆمەڵگایە پەروەردەکاری نیوەکەی تریەتی. خوای پەروەردگار زۆر بە شکۆمەندی بۆ دەفەرمێ هەر ئافرەتێک کچێک پەروەردە بکا لە قیامەتدا یا دوو یا سێ لە بەهەشتا پێغەمبەری خوا فەرمی ئاوایە لەگەڵم. بۆ ئەوەندە باسی گەورەی ئافرەت دەکا دەفەرمێ بەهەشت لە ژێر پێی دایکاندایە. بۆ پێغەمبەری ئیسلام علیه الصلاة والسلام ئەکرەم دەفەرمێ پێغەمبەری ئەکرەم علیه الصلاة والسلام ئەوەندە باس لە شکۆمەندی دایک دەکا کە دەفەرمێ دایکت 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 لە چوارەم جارا فەرمێ باوک. بۆ ئەوەندە بە گەورەیی باسی خزمەت و گەورەیی خزمەتی ئافرەت دەکات کاتێک ئەوەندە ئەجری دایک و باوک گەورەیە کە کچێک بەخێو دەکا پەروەردەی دەکا. اللە ئەو شکۆمەندیە بەر زۆربەی ئەم دایک و خوشکانە دەکەوێت کە ان شاء اللە دەبنە دراوسێی پێغەمبەری ئازیز و خۆشەویست علیە الصلوە والسلام. یەک مژدەی تر بۆ ئەو دایکە دەست بە دەست نوێژ و دەم بە ذیکر و دەست بە تەسبیحانە. پێغەمبەری ئەکرەم علیە الصلوە والسلام دەفەرمێ هەر کەسێک ڕۆڵەکەی پەروەردە کا بە پەروەردەیەکی قورئانی خوای گەورە جوانترین گەردن و باڵا و جسمی پێ دەبەخشێ تا هەموو بەهەشت و بەهەشتیەکانی پێ ببینێ و تاجی ئاڵتون دەکاتە سەری ڕێز تاجی ڕێز و شکۆمەندی دەکرێتە سەری ئومێدم وایە هەمووتان ئەو شەرەفەتان پێ ببەخشرێ ان شاء اللە کەواتە دەبێ ئافرەت پێگەی خۆی بزانێ ڕۆڵی خۆی بزانێ گەورەیی خۆی بزانێ کە لە ئیسلام و قورئاندا پێی دراوە ئافرەت خوای پەروەردگار پاراستی لە زیندە بەچاڵ، لە کۆیلایەتی کردن، لەو هەموو زوڵم و ستەمەی کە لە پێش ئیسلامدا لە جەهالەتدا ئەنجام دراوە قورئان ئادەمانەی هەموو باتیل کردەوە، فیتڕەت پاکی، داوێن پاکی، ڕەوشت بەرزی، حقوق، ئیمتیاز، میراتی، مارەیی، تەملیک، هەموو ئەوانەی پێدراوە، ئێمە دەبێت سوپاسی خوا بکەین کە خاوەنی ئەو ئایینە جوانە زێڕینە پڕ جەوهەر و گەوهەرەین کە خوای پەروەردگار ئێمەی پێ ئاشنا کردووە. تەمەنا دەکەین ئەوانەی کە نا باڵاپۆشن خوای گەورە هیدایەتیان بدا، ئەوانەی ئەم ڕێگە ڕاستە ڕۆشنەیان نەدۆزیوەتەوە خوایە هیدایەتیان بدەی و بیانهێنێنیتە سەر ڕاستە شەقامی ئیسلام. ئافرەت قوتابخانەیە، ئافرەت وتمان دایەنگەیەکە کە جوانترین جوانترین پەروەردە لە دەستی ئەو دایکانەوە بۆ مناڵەکە ئاراستە دەکرێ. وە جوانترین نازناویشە دایک خوشکان ئەو نازناوە ئەو شەرەفمەندیە هەڵگری ئەو نازناوە جوانە بن نەک وەکو ئەو جۆرە دایکانەی خوا پەنا بە ئەڵێ بۆ خۆم بۆ مناڵ بفەوتێنم بۆ قوربانی بدەم بۆ شیری پێ بدەم بۆ لە ماڵەوە قەتیس ببم خوای گەورە ڕێگەی بە هەموو ئەوانەش داوە بەڵام دەبێت تەوازن ڕابگری ڕێگەی داوە وەزیفە بکەی تۆ فەراغ بۆ جەهالەت چۆڵ نەکەی من پێم خۆشە هەموو ئەم گەنجە جوانانە لە پێگەیەکی بەرزا بیان بینمەوە حەزەکەم پزیشک بن حەزەکەم ئەندازیار بن حەزەکەم مامۆستا بن حەزەکەم فەرمانبەر بن حەزەکەم لە هەر شوێنێکی کۆمەڵگا ئەم ئافرەتە داوێن پاکانەی پێویستە ئێوە لەوێدا بوونتان هەبێ بەڵام دەبێت تەوازن ڕابگیرێ لە بەینی دەوام و دیراسە لە بەینی دیراسە لە بەینی دەوامکردن لە بەینی خێزانداری لە بەینی بە جانبی کۆمەڵایەتی پەروەردەی مناڵ خزمەتکردن ئافرەتی ئیماندار هەموو ئەو تەوازنانەی ڕێکخستووە و کردوێتی و بە کردەوەش سەلماندوێتی لە هەر شوێنێکدا هەبێ پێگەی دیارە و خۆی سەلماندووە. ئافرەت لە مێژووی سەحابەدا ئەگەر ببینی ئەم ئەو ئافرەتانەی کە لە سەردەمی پێغەمبەری ئەکرەمدا عەلەیهی سەلات وەسەلام بەیعەتیان دەدا، هیچ یەکێک لێمە بە ئەندازەی ڕوبعێکی ئەوان قوربانی نەیاوە. کێ لێمە ئامادەیە خێمەیەکی قوماش جێ بێڵێ؟ ئەوان خاکیان، ئاویان، مناڵیان. ئەزانن ئافرەتان، ئافرەت هەبوو هیجرەتی ئەکرد، بۆ نمونە مناڵێک لە بەینا بوو ئەوەندە مناڵەکە لە بەینی دوو تیرە هۆزە ئەوەی و نابێ بیبا ئەوەی و نابێ بیبا لە بەینی ڕۆیشتنی بۆ لای پێغەمبەری خوا و لە لا قەومەکە بیڵێتەوە دەست یەکێک لە مناڵەکان دەرچوو مناڵەکان لە دایکەکە سەندەوە ئەنجام چەند ڕۆژ لەبەر گەرمایەک دەگیریا و ئازاری دەبینی تا ئەخیرەن سەرۆک هۆزەکەیان بردیەوە بە یەکی ئاشناکردنەوە تا گەیشت بە پێغەمبەری ئەکرەم عەلەیهی سەلات وەسەلام. بۆیە ئافرەتان شانبەشانی برا سەحابیەکان لە هیجرەتیشدا بەشدار بوون، لە سەرخستن و لە دەعوە و لە بانگەواز و لە هەموو حاڵەتێکدا کاریان کردووە بێ ماندووبوون، بێ منەتکردن، ئاڵتونەکانیان، داراییەکانیان، پارەکانیان، خورمای ماڵەکانیان هەموویان دەبەخشی بە برا سەحابیەکانیان تا سەرکەوتن و نەسرەت و سەرکەوتن بەدەست بێنن. و بۆ نمونە ئافرەت هۆکارە بۆ ئەوەی خێزان کۆمەڵگە ئاوەدان بکاتەوە خێزان بپارێزێ لە کێشە و لە هەڵوەشانەوە و لە داڕوخان و کرمۆڵبوون و مشکیلە و کۆمەڵگاش ئاوەدان بکاتەوە بە پێشکەشکردنی ئەو کۆمەڵە مناڵە ساڵحە ئەم کچە جوانە داوێن پاکانە کە پێشکەش بە کۆمەڵگای بکەن. کەواتە دایک، ژن، بە بنیادنەری کۆمەڵگایە و پێشکەشکەری کۆمەڵێک مناڵی تۆکمە و دامەزراو و پەروەردەکارە بە کۆمەڵگا، کەواتە ئێمە ئەتوانین بڵێین ئافرەت بڕبڕەی پشتی کۆمەڵگایە دەتوانێ کۆمەڵگا بەرەو ئاراستەیەکی پلە بەرزی بەرێ و هەر ئافرەتیش دەتوانێ کۆمەڵگا بەرەو داڕووخان و کرمۆڵبوون و هەڵوەشان بەرێ خوشکانی ئازیز. پێویستە ئافرەتانی ئیماندار لە هیچ مەجالێکدا سەنگەر چۆڵ نەکەن، شان بە شانی برا و باوک و هاوسەرەکان ئەرک و مستەوا و توانا و لیاقەی خۆیان جێبەجێ بکەن ئەوەندەی خوای گەورە توانا و قودرەت و هێزی پێداون. جا بەڕاستی خوشکانی ئازیز ئافرەت هەمیشە ڕۆڵێکی باڵای هەبووە لە ئاشتەوایی، لە تەبایی، لە یەکسانی، لە عەتف، لە سۆز. ئەها خوای پەروەرگار لە قوڕئانی پیرۆزدا باسی سەبەئمان بۆ دەکا، ئەو شاژنەی کە لەگەڵ سولەیماندا ئاشتی بەرقەرار کرد. باسی چەندین ژنمان بۆ دەکات لە کۆمەڵگەی کوردیدا و لە جەنگی جیهانی یەکەمدا و ئەوانە هەموو چ ڕۆڵ و کاریگەرێکیان هەبووە. لە جەنگی جیهانی یەکەمدا چەند ئافرەت کۆبوونەوە هەر ڕۆژی 500 سەرباز دەکوژرا لە تقریبا چەند وڵاتێکەوە ئافرەتان کۆبوونەوە و ڕۆیش بۆ نمونە ڕێپێوانێکیان ئەنجامدا و ئاشتیان بەرقەرار کرد و خوێن ڕشتن کۆتایی پێهات. لە ساڵی 1000 وابزانم 996 شەوە بۆ ئافرەتان لە سلێمانیەوە بەڕێکەوتن بۆ هەولێر بۆی جەنگی ناوخۆ شەڕی ناوخۆ کۆتایی پێ بێ و جەنگەکەیان ڕاگرت. کەواتە وە لە زۆربەی شۆڕشەکانی کوردیدا ئافرەتان ژنی شاخ بوون شان بە شانی پیاوانیشیان کردوە. پێدەچێ زۆربەتان لەم دایکانە کە تەمەندارن لە لە ئاوارەبوون و لە شۆڕشی ئیسلام و لە دژایەتی بەعس و لە خەباتی شاخ و شار بەشدار بوون لە ئیشی ئیداریشدا خانزا بۆ نمونە خانزاد و عادیلە و چەندین ئافرەتی تری ناودار هەبوون کە شان بە شانی پیاوان ئیشیان کردووە. بەڵێ خوشکان، دایکانی ئیماندار، ئافرەت دەتوانێ خۆی بسەلمێنێ، ئەتوانێ پێگەی خۆی بسەلمێنێ، ئەتوانێ حقوقی خۆی دەستەبەر بکا، ئەتوانێ کۆمەڵگا بەرەو ئاراستەیەکی تەندروست و بەرەو پێش و سەرکەوتن بەرێ، بۆیە من پێتان دەڵێم بەڵام دەبێ لە چوارچێوەی ئایینی پیرۆزی ئیسلامدا بێت. دایکمان خەدیجە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ هەر وەکو ئێوە ئافرەت بووە و کاتێک پێغەمبەری ئەکرەم عەلەیهی سەڵات وەسەلام سوڕەتی مدەثیری بۆ دابەزی تۆزێک وەزعی ناتەبایی و وەزعێکی نائاسایی ڕووی تێکرد وەزعێکی نائاسایی و ناجێگیری ڕووی تێکرد فەرمووی ئایا هەستم پێ یەکەن شتێکم لێ بەسەر هاتبێ بۆیە دەڵێم لەو دەقەیەوەی کە سوڕەتی المدثر هات پێغەمبەری خوا جارێکی تر عەلەیهی سەڵات وەسەلام خەوی بە بەس بە بە چاوەکانی سەر یەک دەنا دڵ هەمیشە وشیار بوو بەرامبەر بە ئومەتەکەی ئەزانن خەدیجەیەکی پشتیوان خەدیجەیەکی بازرگان خەدیجەیەک هەزارەها وەزیر و تاجری بازرگانی ئەم سەردەمەی پێ ناگا خەدیجەیەک بڕبڕەی پشتی. پشتیوانێکی گەورەی پێغەمبەری خوا، خەدیجەیەک ڕەزاو ڕەحمەتی خوای لێ بێ کە ناودارترین و سەرمایەدارترین ئافرەتی ئەو سەردەمە بوو، بووە پشتیوانێکی گەورە بۆ پێغەمبەری ئەکرەم عەلەیهی سەڵات وەسەلام، ماڵی پێ بەخشی، پشتیوانی خۆی نیشان دا، باوەڕی پێ هێنا، دڵنەوایی دەکرد، مەعنەویاتی بەرز دەکرەوە هەر وەکو ئێوە ئافرەت بوو. هیچ ئامێرێکی جەستەی لە ئێوە زیاتر نەبوو، هەر لە هەمان دونیادا دەژی، بۆ هەمان خوا و بۆ هەمان قیامەتیش کاری دەکرد، تەمەنا دەکەم هەمووتان ان شاء اللە هەر یەکێکتان خەدیجەیەک بێ، خەنسایەک بێ، سومەیەیەک بێ، نوسەیبەیەک بێ، عائیشەیەک بێ و ئافرەتە ناودارەکانی ئیسلام بێ و کە بوون و ئەشبن و بە کردەوەش سەلماندووتانە. ئەزانن خەدیجە چی پێ وت؟ فەرمووی نا ئەی پێغەمبەری خوا علیە سلام خوای دادگەر هیچ کاتێک ئەو حاڵەتە نائاسایی و نەخوازراوە ڕووبەڕووی تۆ ناکاتەوە، سوێند بەخوا قەت خوای پەروەردگار پشتی تۆ بەرنادات، لەبەر ئەوەی کۆمەڵێک سیفاتی جوانت هەیە، ئەنجامدانی سیلەی ڕەحمت هەیە، ڕاستگۆی، و یارمەتی هەژاران دەدەیت، و ڕێز لە میوان دەگری. باسی ئەم چوار سیفەتە بەرزەی کرد بۆ پێغەمبەری خوا صلی اللە فەرمووی هیچ کاتێک خوای گەورە پشتت تێناکا. فێرمان دەکات کە چۆن سیلەی ڕەحم ئەنجام بدەین و لە هەموو هەڵسوکەوتێکماندا جوانترین شکۆمەندی بۆ ئینسان ڕەزا یانی ڕاستگۆییە، دەبێ لەگەڵ ئەو شیعارە جوانەی خۆمان ڕابێنین و بە هیچ شێوەیەک لە ناڕاستی نزیک نەبینەوە. کەواتە ئەوە بۆمان دەردەخات دایکمان خەدیجە پشتیوانێکی گەورە بوو لە باوەڕهێنانی و لە هەموو مەیدانێکدا شان بە شانی پێغەمبەری ئەکڕەم عەلەیهی سەلات وەسەلام کاری کردووە و و پشتیوانی لێ کردووە و دیفاعی کردووە و بێگومان حتا ئەو ڕۆژەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کۆچی دوایی کرد وەفای پێغەم خەدیجە لە دڵیدا بوو کۆڵانەکانی خۆش دەویست هاوڕێکانی خۆش دەویست ژنە بە تەمەنەکانی خۆش دەویست ناوێنانی خۆش دەویست یادگاریەکانی خۆش دەویست وەسیەتەکانی خۆش دەویست ئەزانن ڕۆژێک جەنگێک بەرپا بوو لە بینی ئیسلام و بۆ نمونە جوولەکەکان زەینەبی کچی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم دوو کوڕی پێ بوو دەستی بە ڕاست و چەپی دەستی گرتبوونی و چووە سەر گردێک سەیری جەنگەکەی دەکرد کە جوولەکەکان و مسوڵمانان بوون بە کوڕەکانی وت ئێی ڕۆڵەکانم ئەگەر مسوڵمانان سەرکەوتن ئەوە ئێوە هەتیو دەبن واتە باوکت دەکوژرێ ئەگەر ئەگەر خوا نەخواست موسڵمانانیش سەرنەکەوتن ئەوا من هەتیو دەبم واتە باوکم شتێکی لێ بەسەر دێ ئەوە بوو جەنگ بەرپا بوو موسڵمانان سەرکەوتن جولەکەکان بە دیل گیران یەکێک لەوانە زاوای پێغەمبەری خوا بوو کە مێردی زەینەب بوو جا باس لە یادگارەکانی خەدیجە دەکەین پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کاتێک دیلەکانی گرت ئەم هەواڵە گەیشتەوە بە خەدیجە وە هاوسەرت گیراوە پێغەمبەری خوا داوای ئەوە دەکات بارمتەیەک بەری بۆ ئازادکردنی ئەسیرەکان، قەت ئازاردانی ئەوەش نەبووە لەناو ئایینی پیرۆزی ئیسلاما بۆ بۆ نموونە نە ژن ئازاردراوە نە مناڵ ئازاردراوە نە خاک خاپوور کراوە نە دا بۆ نە دار و درەخت بڕاوەتەوە و نە زیندان و سجن ئازاردراوە. کاتێک زەینەب ئەمەی 20 میلوانکەیەکی دیاری و جائیزەی شووکردنی خەدیجەی دایکی نارد بۆ پێغەمبەری خوا صلی اللە. کاتێک هەدیەکە گەیشت بە دەستی پێغەمبەری خوا، پێغەمبەری خوا داچڵەکی و بینی ئەمە هەدیە و یادگارێکی خۆشەویسترین و پشتیوانێکی گەورەی گەورە بوو کە خەدیجە بوو، یەکسەر دڵی داچڵەکی بەم یادگارێ وتی ئەم یادگارێ کێ هێناویەتی؟ ئەمە هی خەدیجەیە. وتیان ئەی پێغەمبەری خوا ئەمە هی زەینەبە و داوا ئەکا هاوسەرەکەی بۆ بگێڕیتەوە. فەرمووی ئەم هەدیەی بۆ بگێڕنەوە لەبەرئەوەی یادگاری خەدیجەیە، بەڵام ئازادی کەن و هاوسەرەکەی بانگ کرد و دەمی نا بە گوێیەوە و فەرمووی پێغەمبەری خوا خوا قورئانی دابەزاندووە ئافرەتانی داوێن پاک دەبێ هاوسەری داوێن پاکیان هەبێ موشریکەکان بۆ موشریکەکان تۆ موشریکی دەبێ خێزانەکەتم بۆ بگێڕیتەوە. کاتێک هەواڵەکە گەیشتەوە بە زەینەب وا هاوسەرەکەت بەبێ بارمتە ئازاد کرا دڵی خۆش بوو زەینەب بینی وا هاوسەرەکەی گەڕایەوە. شاگەشکە بوو لە خۆشیا. بەڵام هاوسەرەکەی وتی خۆشیەکەمان ئەوەندە ناخایەنێ ئەی زەینەب. وتی بۆ؟ وتی لەبەرئەوەی باوکت ئایەت دابەزیە و باوکت فەرمانی پێکردووم کە تۆی بۆ بنێرمەوە منیش بەڵێنم پێداوە. ئەو بوو ئەو شەوە لەبەرئەوەی خوا قورئانی ناردووە و حەرامی کردووە موشریکێک هاوسەری مسوڵمانێک بێ یا مسوڵمانێک هاوسەری بە پێچەوانەکەی ئەم لە سوچێکی ماڵەکە ئەو لە سوچێکی ماڵەکە ئەژنۆی غەمیان لە باوەش گرتبوو ژن و مێردێک پڕ لە سۆز و ئەوین و محەبەت و خۆشەویستی ئەوەی کە ژن و مێرد بێ ئەزانێ ئەو هەست و سۆزە یا ئەوەی دایک بێ ئەزانێ چەنێک ناڕەحەتە. ئەفەرمێ ئەو شەوە تا بەیانی لە سوچی ئەو لە سوچەکە ئەو لە سوچەکە دانیشتن پێش خۆرهەڵاتن. هێشتا بەشێک لە شەوی مابوو ناردی بۆ باوکی. قوڕەیشیەکان پێیان زانی نزیک بۆوە بگات بە ناو موسڵمانان، ئەوە بوو پێی گەیشتن و ئەو وشترەی کە زەینەبی لەسەر بوو نەقیزەیەک ئاسنێکیان دا لە سنگی وشترەکە بەرز بوویەوە و زەینەب کەوت بە ئەرزا. حاڵەتی حەملی بوو تووشی لەبارچوون بوو. تووشی ئیستیحاضە و خوێنبەربوون بوو، حەتتا سیرە ئەفەرمێ بە ئاساری ئەو کەوتنە خوارەوەی سەر ئەو وشترە خوێنی نەوەستا تا کۆچی دوایی کرد، قیسەکە دوور و درێژە والحمدللە دوای هاوسەر هیدایەتی وەرگرت و بەیەک گەیشتنەوە، بەڵام مع الاسف بەو ئاسار و ناڕەحەتی و زوڵم و ستەمە هیجرەتی کرد و لە پێناو ئەوەدا گیانی سپارد. لە هیجرەتدا ئافرەت ڕۆڵێکی زۆر کاریگەری هەبووە. ئەبوبەکر لەگەڵ پێغەمبەری خوادا کاتێک هیجرەتی کرد صلی الله علیه وسلم ئەوە بوو ئەسما بە ئیداریاتێکی زۆر وردەوە بڕۆن سیرە بخوێنەوە ئەم ئەسماء چۆن تورەکەی دانا، خواردنی کۆکردەوە، جێپێکانی ئەسڕیەوە، ئەسڕاڕ و نهێنیەکەی ئەپاراست، چۆن شیری و نانی بۆ ئەبردن، بۆیە خوای پەروەردگار نازناوێکی جوانی لە ئەسماء نا بە ناوی، ذات النطاقین، ئومێدم وایە هەمووتان هەڵگری نازناوێکی جوان ئەبن لە بەهەشتدا لە پێناوی خوای پەروەردگاردا ان شاء اللە. ئەبو جەهل هاتە لای ئەسماء. وتی، باوکت لە کوێیە؟ وتی، نازانم. ئەبوو جەهل زلەیەکی لێدا گوارەکەی لە گوێیدا تەقی. بەڵام زۆر بە ئیداریاتەوە سەلامەتی باوکی و ئەبوو بەکری هین پێغەمبەری خوای پاراست صلی الله علیه وسلم. کەواتە گوێی دڕاند کاتێک زلەکەی لێدا ئەبوو جەهل. یەکێکی تر لە سیفەتە جوانەکانی ئەسماء کاتێک ئەبوو قوحافەیە وابزانم کە باوکی ئەبوو بەکرە. هەموو یەکێک لە ئێمە باوکێکی پیر، دایکێکی پیر، باپیرەیەک، داپیرەیەکمان هەبێ، کۆمەڵێک تایبەتمەندی و تەبیعەتی خۆی هەیە. ئەبوو وابزانم ئەبوو قوحافەیە کە باوکی ئەبوو بەکرە. ئەبینێ کۆمەڵێک کچی عازەبی بەجێ هێشتووە، هیچیان لەلا نییە. بەردەوام ئەیبۆڵاند، ئەبوو بەکر بۆ کوێ چووە، بۆ ڕۆیشتووە، نە درهەمێک، نە پارەیەک، نە سەروەتێکی دانەناوە. کاتمان ماوە؟ هیچ شتێکی دانەناوە. ئەی بۆڵاند، ئەزانن ئەسماء چوو چی کرد؟ ئەسماء چوو سەبەتەیەکی هێنا پڕی کرد لە بەردی تەخت، پەڕۆیەکی بەسەرادا، باوکی ئەبوبەکر چاوی کوێر نابینا بوو بوو، وتی باپیرە گیان بێخەم بە باوکم ئەمەنە درهەمەی بۆ بەجێهێشتووین. باوکی ئەبوبەکر دەستی دا لە سەبەتەکە تەخت بوو بە لیرە و بە بۆ نمونە داهات و پارە لێی تێگەیشت و لە بۆڵە بۆڵ کەوت بەس بۆ ئەوەی ئەمنیەت و ئارامی ماڵەکە نەشێوێت ئەوەیە دەستەبەرکردنی ئارامی بۆ خێزان ئەبێ ئێمە لە ئافرەتانەوە فێر بین. با بزانین دەوری ئوم سەلەمە لە هیجرەتدا چی بوو کاتێک پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم کۆچ دەکات ئوم سەلەمە مناڵ و ژنەکەی خاتە سەر وشترەکە. بڕۆن بۆ مەدینە، کەسوکاری ئوم سەلەمە ڕێگری ئەکەن، ئەڵێن نابێ کچی ئێمە بەریت، بە هیچ شێوەیەک نابێ لەم شارە کچی ئێمە بەریتە دەرەوە. کاتێک کەسوکاری ئەبوو سەلەمە ئەمە ئەبینن ئەوانیش ناهێڵن. بۆ نمونە ئوم سەلەمە ڕێگرە و کەسوکاری ئەبوو سەلەمەش دەبنە ڕێگرێکی تر. ئەزانن لەم کاتەدا چیە بێ؟ مناڵەکەی لە بەینی هەردووکیانە بە ڕاکێش ڕاکێش ئەوەندەی ڕائەکێشن ئەوە ئەوێ بێ ئەوێ بێ لە بەینی مناڵەکانیانەوێ کە بۆ نمونە کە هیچیان بۆ یەکلا نابێتەوە مناڵەکایانە بیکەن بە قوربانی دەستی لەم بەینەدا دەردەچێ و دەستی ڕاکێشن لە ڕا لە بەینی ڕاکێشاندا مناڵەکە قۆڵێکی دەرچوو. ئوم سەلەمە تا یەک ساڵ لەبەر بە خەفەت و خواردن و بە هەموو غەمەوە ئاوا ڕۆژ و شەوی کردەوە و لە ئەنجامدا سەرۆک عەشیرەتەکان ئیتفاقیان کرد و ڕێکەوتن و مناڵەکەیان بۆ گێڕایەوە گەیشتەوە لای هاوسەری و بە ماڵ و حاڵی خۆی گەیشتەوە. ئەمە یەکێکە لە قوربانیەکانی هیجرەت لە چوارچێوەی ئاینی پیرۆزی ئیسلام و ئافرەتانی ناوداری ئیسلام کە چیان کردوە شان بە شانی برا سەحابیەکان. قسە و بەسەرهاتی زەینەبتان 20 کە بە چ ناڕەحەت و کولەمەرگیەک گەیشت بە پێغەمبەری خوا علیە الصلوە والسلام. دڵخۆش بن خوشکان و دایکانی ئیماندارم بە ئایەتانی سوڕەتی التوبە. هەموو کاتێک کە کۆمەڵێک ئایەتی ئەخیری تەوبە دەخوێنمەوە هەست دەکەم ئێستا من لە سلێمانیەوە کە هاتوومە ئێرە بە هیجرەتی دەزانم. ئێوە لە ماڵەکانتان کە هاتوونەتە ئێرە بە هیجرەتی دەزانن. ئەچن بۆ دەرس وتنەوەیەک هیجرەتە، سەردانی نەخۆشێک هیجرەتە، سیلەی ڕەحمێک هیجرەتە، هاوکاری کەسێک هیجرەتە، سوڵحی کەسێک هیجرەتە. هەنگاوەکانتان بە هیجرەت بزانن خوا لەگەڵ نیەت و گومانی تۆدایە. چی کاتێک دەگەم بە ئایەتی تائیبون و عابیدون و ڕاکعون و ساجدون و مهاجرین، بە خۆمی وێنا دەکەم، خوایە بمانگێڕی بە یەکێک لەوانەی هەڵگری ئەو پەیامە جوانە بین کە خوا ئەو مژدەیە دەدا، خوای گەورە چ پلەوپایەکی بەو فیرقانە بەخشیوە. ئەی با بزانین کێمان لە سابقونین، کێمان لە سابقون و ئەوەلینین، کێمان ئێمە لە پشت لەوانەین کە پێشبڕکێ دەکەین و مسابەقە دەکەین. ئەی با بزانین کێمان لەوانەین کە ئەصحاب الیمینین، کە نامەی ئەعمالمان بەدەستی ڕاست وەربگرین. ئەوانە گرنگە کە دەبێ ئێمە ئامادەسازی بۆ بکەین، توێشو و زەخیرەی بۆ کۆ بکەینەوە ان شاء اللە. خوشکانی ئازیز من ئەمێ ئەمەوێ ئەوەتان پێ بڵێم هەر یەکێک لە ئێمە لە دنیایەکی کاتی و فانی و ئەمانەت و ئەمانەت و غەریبیداین هەر یەکێکمان لەسەر هێڵی سوورین هەر یەکێکمان لە قاعە ئیمتیحانداین، هەر یەکێکمان وا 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 وێنا بکەین لە ژێر سێبەری دارێکداین ئێوارە بەرەو ماڵ و مەنزڵگە دەگەڕێینەوە. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم دنیا ئاوا وێنا دەکات دەفەرمێت، دنیا وەکو ئەوە وایە لە ژێر سێبەری دارێک چایەکت لێ نابێ ئێوارە بەرەو مەنزڵگە بگەڕێیتەوە. دنیا ئەگەر زۆرمان زۆر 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 بژین 100 ساڵ بۆ 120 ساڵ زیاتر نییە. ڕۆژێک سوارچاکێک بەلای گۆڕێکدا تێپەڕی. سەیری کرد ئافرەتێک زۆر بە کوڵ لەسەر گۆڕەکە دەگری. سوارچاکەکە دابەزی وتی بۆ ئەوەنە بە کوڵ دەگری خوشکم لەسەر ئەم گۆڕە؟ وتی بۆ برا جوانەمەرگەکەم. وتی تەمەنی چەند بوو؟ وتی 360 ساڵ. وتی 360 ساڵ ئاوا بۆشی دەگری؟ وتی هەستە نیگەران مەبە ئومەتێک دێنە پێشەوە 60 بۆ 70 ساڵە ژین. ئەزانن وەڵامی ئەو گەنجە ئەو ئافرەتە لەسەر گۆڕە چی بوو؟ وتی جا ئەوانە خانووش دەکەن تیایا بژین؟ خانووش دروست دەکەن و تیایا نیشتەجێ ببن؟ ئەمە ئەوە دەردەخات ژیانێکی کەم، دنیایەکی کاتی، ژیانێکی بێهودە، قیامەتێکی بێکۆتا چاوەڕوانمانە. بۆیە دەبێ لە دەرگای تەوبەی خوا بدەین، بەیعەت لەگەڵ خوای پەروەردگار ببەستین و نوێ بکەینەوە. گرێبەست لەگەڵ خوا ببەستین، پەیمان بە خوای خۆمان بدەین، توێشوو بۆ قیامەتێکی بێ کۆتامان کۆ بکەینەوە، لەگەڵ خوای گەورە contact مان بەهێز بێ، هەوڵ بدەین زۆر لەگەڵ خوا موناجات بکەین، ئەو ڕۆژانەی کە دەرگای تەوبە لەسەر پشتە لە دەرگای تەوبەی خوا بدەین هەموو ڕۆژێک، مناڵەکانمان پەروەردە بکەین، هەوڵ بدەین. لە کاتێکدا مەلائیکەتی گیانکێشان دێت بۆ گیانکێشانمان لەو ڕوحانە بین کە خوا کوفنی بەهەشتی بۆنخۆشمان بۆ دێنێ و مەلائیکەتی بۆنخۆشمان بۆ دەنێرێ و زەردەخەنەی مەلائیکەتان بە ڕووماندا ئاراستە دەکرێ و بە ڕێز و حورمەتەوە دەست بە ڕوح دەرهێنانمان دەکەن و لە کوفنی بۆنخۆشی بەهەشت دەنێژرێ و بەرەو عەرشی خوا دەبرێ. با یەکێک بین ناومان لە لەوح المحفوظ تۆمار بکرێ، با کەسانێک بین کاتێک کە مەلائیکەتی گیانکێشان لێمان نزیک بۆوە شاشەیەک لە بەهەشتمان نیشان بدرێ، با کەسانێک بین کاتێک خشەی نەعلەکانی سەر گۆڕ تەواو نەبووە و ڕوح بە جەستەماندا کرا داچڵەکین، خوا پێمان بفەرمێ بەڵێنی خوات پێدرابوو مەترسێ و مەخەجڵێ ئەمە جێگەتە لە بەهەشت ئەی بەندەکەی خوا. با کارێک بکەین ان شاء اللە کاتێک کێشانە و پێوانەمان بۆ دەکرێ میزانی چاکەکانمان قورس و سەنگین بێ با ناومان لەگەڵ حەو کۆمەڵەکەی ژێر باڵ و ڕەحمەتی عەرشی خوا تۆمار بکەین با ان شاء اللە کارێک بکەین لە اصحاب الیمین بین با لە شەقەی باڵ بدەین بەسەر پردی سیڕاتدا با ذاکیر بین و ئەهلی ذکر بین و لەسەر پردی سیڕات ئەگەر بە سنگە خوشکێ و گاگلکۆ بڕۆین سڵاوات دانمان لە پێغەمبەری خوا صلی اللە هۆکارێک بێ بۆ پێگرتنمان و قوتی هێز و جەستەمان و ڕزگاربوونمان لەسەر ئەو پردە و لەو ڕۆژە دژوار و ناڕەحەتە. با کارێک بکەین خوشکانی ئازیز کە بەڕاستی ڕووبەڕووی مەرگ بووینەوە، خوا لە قورئاندا دەفەرمێ، کل نفس ذائقە الموت، هەموو نەفسێک دەبێ بمرێ، تەنانەت مەلائیکەتانیش، ئیسرافیلیش، میکائیلیش، تەنانەت ئیزرائیلیش، ئەزانن ئاخر کەس کێ گیانی خۆی دەکێشێ؟ ئیزرائیل، خوای گەورە دەفەرمێ ئەی ئیزرائیل ئەفەرمێ خوایە ئەمرت بە چییە؟ فەرمێ کێ ماوە؟ ئەی ئیزرائیل ئەفەرمێ کەس هەر خۆت کە نەمری و منیش ئەوە لەبەر دەستت دام ئەفەرمێ ئەمرم پێکردی گیانی خۆشت بکێشە. ئەزانن ئیزرائیل ئەفەرمێ چی؟ کاتێک دەست دەکا بە ڕوح دەرهێنانی خۆی ئەزانن پێغەمبەری خوا فەرموویەتی چی؟ صلی الله علیه وسلم بەڕاستی گیان کێشان سەختە. پێغەمبەرێک، صلی اللە علیه وسلم، خوا مژدەی بەهەشت و بەهەشتی بوونی پێدابێ. لە گوناهی ئەوەڵ و ئاخری خۆش بووبێ بەڵام بڵێ بەڕاستی گیان کێشان سەختە، ئەی ئێمەی هەڵەکار و گوناهکار چی بکەین؟ چۆن خۆمان قوتار بکەین لە گیان کێشان؟ ئەزانن ئیزرائیل کاتێک گیانی خۆی دەکێشێ دەڵێ چی؟ ئەڵێ سوێن بە عەزەمەتی و گەورەیەتیت ئەی خوایە بمزانیایە عەزابی گیان کێشان ئەوەندە قورس و سەختە هیچ کاتێک نەدەچوومە ژێر باری ئەو مەسئولیەتە گەورەی کە تۆ پێت سپاردبووم. گیان کێشان کاتێک دەست پێ دەکات لە پەنجە پێ گەورەوە بۆ ڕەقێنەی ئەژنۆ، لە ڕەقێنەی ئەژنۆوە بۆ گەدە، لە گەدەوە بۆ کۆتایی جەستە کە چاوە. بە سێ قۆناغ گیانی ئینسان دەردەچێ. ئەوانەی کە ئیماندارن پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم دەفەرمێ وەکو ئاوێک لە شەربەیەک بێتە خوارەوە یا مویەک لە ماستێک دەربهێنی. بەڵام بۆ بێ ئیمان خوا پەنامام دە کاتێک دەست دەکەن بە دەرهێنانی لە ناو ئەو دەمار و ئێسقانەدا زۆر بە ئازارە. بەڵام یەک شتێکی تریش هەیە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم دەفەرمێ ئیماندار هەیە ئیماندارە بەڵام گوناهی کەمی هەیە بە عەزابی گیان کێشان پاک دەبێتەوە. هەیە بەوەش پاک نابێتەوە بە دڵەڕاوکێی ناو گۆڕ پاک دەبێتەوە. هەیە بەوەش پاک نابێتەوە بە دڵە بە پەڕینەوەی پردی سەرات بڵێ ڕزگارم بێ ڕزگارم بێ بەوە پاک دەبێتەوە. هەیە بەوەش پاک نابێتەوە بە ئەندازەی گوناهەکانی دەکەوێتە جەهەنەمەوە و دەسووتێنرێ و پاشان دێتە دەر خوایە لێت دەپاڕێنەوە بۆ یەک چرکە نەمانسووتێنی. ئەزانن گیانکێشان زانایان چۆن تەفسیری دەکەن؟ دەفەرموون لە پەنجە پێ گەورەوە نوکە پێ پەنجە گەورەوە تا ڕقێنێ ژنۆ خۆشترە بە 200 شمشێری تیژ لێت بدرێ نەک خوا پەنا با گیانت دەربێنن. لە ڕەقێنەوە بۆ گەدە 200 شمشێری تیژت لێ بدرێ خۆشترە لەوەی گیانت دەربێنن. لە گەدەوە بۆ کۆتایی جەستە واتە 600 شمشێرت لێ بدرێ خۆشترە لەوەی نەک گیانت بکێشرێ. جا خوشکانی ئازیز ئێمە لێرەوە ئەمڕۆ فێربووین جەهالەت چی لێ پەیدا دەبێ و ئیسلام و ئیسلام دۆستیش چی لێ پەیدا دەبێ. لەوەوە فێربووین پێگە و گەورەیی و ڕۆڵ و ئیمتیاز و چاکی و پاکی ئافرەت لە چوارچێوەی ئیسلامدا چۆنە. ئومێد دەکەم هەر یەکێکتان دایکێکی بێوەیە نەبن لە فیداکاری و خۆبەختکردن بۆ ڕۆڵە و نەوەکان و ئەم گەنجە جوانانەش هیوای دواڕۆژێکی گەش و ڕوونیان بۆ دەخوازین هەر یەکێکیان کەلێنێک بۆم ئیسلامە پڕ بکەنەوە. جا لە کۆتایدا داواکارم خوای پەروەردگار لە گوناهەکانمان خۆش بە. خوایە گیان لە گوناهی ئاشکرا و نەهێنیمان خۆش بە. لەو گوناهانەمان خۆش بە کە ئێمە نازانین تۆ زانا و چاودێری بەسەریانەوە. خوایە گیان قەڵەمی عەفو بەسەر هەڵە و تاوان و بێئەمریەکانماندا بهێنە. بە بەرگی تەقوا و خواناسی بمان ڕازێنیتەوە. ئەخیر خەیر و عەقیبەت خەیرمان بکە. فەزڵ و بەرەکەت و ڕەحمەت و نوری خۆتمان بەسەردا بڕێژە. خوایە لە گوناهەکانمان خۆش بە. لە گوناهی ئەوەڵ و ئاخیرمان خۆش بە. لە گوناهی ئاشکرا و نهێنیمان خۆش بە. لەو گوناهانەمان خۆش بە کە ئێمە نازانین تۆ زانا و چاودێری بەسەریانەوە. خوایە گیان. بە خاتری ئیسمی ئەعزەم و ناوە جوانەکانت لە گوناهی ئەهلی ئەم کۆڕە پیرۆزە خۆش ببە. خوایە پێش کۆتایی هاتنی کۆڕەکە کۆتایی بە گوناهی تاکە بە تاکەمان بهێنی. هەریەکەمان بە دەستی پڕ لە توێشووەوە بەرەو ماڵەکانمان بگەڕێینەوە. خوای پەروەردگار مناڵەکانمان ساڵح و دیندار و ڕەوشت بەرز و ئەخلاق جوان کە. پیرەکانمان تەندروست باش و خوای پەروەگار عەقیبەت خێر کە. خوای پەروەردگار ئەوەی مناڵی هەیە مناڵەکانی ساڵح کە. خوای پەروەردگار ئەوەی نیەتی مناڵی ساڵحی پێ ببەخشە. خوایە گەنجەکانمان دامەزراو کە. گەنجەکانمان داوێن پاک کە. گەنجەکانمان ڕەوشت بەرز و ئەخلاق جوان کە و پیرەکانیشمان عەقیبەت خێر کە یا رب العالمین. خوای پەروەردگار ئەوەی لەم کۆڕ و مەجلیسەدایە هەر هیوایەکی هەیە هەر ئاواتێکی هەیە هەر تکایەکی هەیە ڕجایەکی هەیە بۆی بێنیتە دی خۆت ئاگات لە نهێنی دڵەکانە. خوایە خوێندکارەکانمان سەربەرز و سەربڵند و سەرکەوتوو کەی و لە هەر مەجال و قۆناغێکی خوێندنان یارمەتیدەریان بی و هەرێکێکیان کەلێنێک بۆم ئیسلامە پڕ بکەنەوە بە بەدەستهێنانی بڕوانامەکانیان یا رب العالمین. خوای پەروەردگار پەنامان بدە لە عەزابی گیانکێشان، پەنامان بدە لە عەزابی قەبر، پەنامان بدە لە سەختی ڕۆژی مەحشەر، پەنامان بدە لە ناڕەحەتیی پەڕینەوەی پردی سیڕات، خوایە نامەی ئەعمالمان بە دەستی ڕاست بدەیتێ، لە بەهەشتەکانی خۆت جێگیرمان بکە، پیرۆزبایی بەهەشتمان لێ بکە، مەلایکەتان پێشوازیمان لێ بکەن، هەموو دەرگاکانی بەهەشتمان بەڕوودا ئاوەڵاکە، بۆ لەحزەیەک لە جەهەنەما نەمانسووتێنی. خوای پەروەردگار ئەوەی نەخۆش و دەردەدارە شیفای ڕەحمەتی بۆ بنێرە خوای پەروەردگار بە تایبەت ئەو مامۆستا بەڕێزەی کە ئەمڕۆ ئێمە لە خزمەتی دابین بە ڕوح و بە دڵ و بە گیان دوعای بۆ دەکەین شیفای ڕەحمەتی بۆ بنێری شیفای ڕەحمەت بۆ هەموو نەخۆش و دەردەدارێک بنێری شیفای ڕەحمەت بۆ ئەوانە بنێری کە داوای دوعای خێریان لێ کردوین ئێمە ناومانیان ناوان لە یاد نیە یا رب العالمین پەروەردگارا لێت دەپاڕێین بە قوتابی قورئان حسابمان بکە بە شوێنکەوتەی محمد المصطفی صلی اللە علیه وسلم حسابمان بکە خوای پەروەردگار لێت دەپاڕێینەوە ڕزق و ڕۆزی موسڵمانان زیاد بکە. بکا، قەرزی قەرزارەکان ئاسان بکا، خوای گەورە دەروی خێر و ڕەحمەت لە کرێچیەکان بکەیتەوە، خوای پەروەردگار لێت دەپاڕێینەوە بەردەوامی و ئیستیقامەمان لەسەر ڕاستە ڕێبازەکەت پێ بەخشی آمین والحمدللە والسلام علیکم ورحمە اللە.